گەشت ئاسمانەکانی نێوان تورکیا و سلێمانی بە ڕسمی ڕۆژی 26 ئەم مانگە دەست پێدەکاتەوە. ئەو فڕۆکەی گەشتەکەی پێ ئەنجام دەدرێت. خاوەنداریەتەکەی ئەگەڕێتەوە بۆ هێڵی ئاسمانی تورکیش ئێرلاین کە لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیەوە بەرەو تورکیا دەفڕێت. دەستپێکردنەوەی ئەو گەشتانە جوڵەی خستۆتەوە نێوکاری کۆمپانیا و نووسینگەکانی بواری گەشتیاری لە شاری سلێمانی، چونکە خواستێکی بەرچاو لەسەر چوون و هاتم بەرەو وڵاتی تورکیا هەیە. دوایەوەی دوێنێ دەسەڵاتی شارستانی فڕۆکەوانی تورکی بە فەرمی نووسراوی نار بۆ فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی کە لە هەفتەی داهاتووە لە ڕۆژی دووشەمەوە بە ڕێژەی هەفتانە بە ڕێژەی دوو گەشت دەست پێدەکاتەوە لە هێڵی ئاسمانی تورکی ژێرلاینەوە لە نێوان فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی و فڕۆکەخانەی نێودەوڵەتی ئەستەنبوڵدا. ئەمە کارێکی زۆر باشە بۆ بژاندنەوەی ئابووری شاری سلێمانی و بە تایبەتی کۆمپانیا نووسینگە گەشتیاریەکان کە زۆربەی زۆری ئیشەکانی ئێمە فرۆشتنی ئێمە لەسەر تورکیاە، بۆی کە زۆربەی زۆری خوێندکارانمان لەوێ هەیە. نەخۆشمانەیە سەردان ئێوەکە خەڵکی کاسبی ناوبازار زۆربەی ئیشەکانیان لەوێ، هەر گەشتارێک دەتوانێت کە PCR نەتیجەی فاسی پێبێت ئەتوانێت لە خلالی 72 ساعەت فاسەکەی ئەنجامدا بێت، گەشتەکەی خۆی بەسەرکەوتوی ئەنجامدا بۆ هەر شوێنێک کە بێوێت لە سلێمانی و گەشت بکە. و لە کاتی گەڕانەوە هەر گەشتیارێک دەبێت فاسی پێبێت کە نێگەتیڤ بێ، ئەگینا ئەو وەختە لە مەتارە بۆی دەکەن و بەرامبەر ئەو بڕپاری کە بدەنراوە. لە سەرەتای ڕاگەیاندنی گەشتەکانەوە نرخی چوون و هاتنی تکتی گەشتکردن بەرە وڵاتی تورکیا زیاتر لە 460 دلار بوو، کە بەراورد بە پێش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا نرخەکان بەرزبوونەوەیان بەخۆیەوە بینی بوو. دەست پێکردنەوەی گەشتەکانی سلێمانی بۆ تورکیا 26 مانگۆ هەردوو سەر 463 دلار دەست پێکە، یەک سەری 250 دلار. ئەمە لە چاو کۆرۆناکەیە، لە چاو پێشهاتنی نەخۆشی کۆرۆنا، لە چاو پارە سوەری فەرقە چووکە پار تەقریبا 220 دلار بوو، یەک سەر هەردوو سەرەکەش 420 دلار دەستی پێکرد. لە ماوەی ڕابردوودا پێش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بەراورد بە تەواوی جیهان لە شاری سلێمانیەوە زۆرترین گەشت بەرە وڵاتی تورکیا کراوە. بە پێ ئامارەکانی لقی سلێمانی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیارەکان، ساڵی 2019 600 گەشتی نێوان هەردوو لا ئەنجام دراوە. هەروەک ڤایرۆسی کۆرۆنا زیانی گەورەی مادی گەیاندووەتە گەشتە ئاسمانەکان کە بەپێی زانیارەکانی کۆمەڵەی ناوبراو بە تەنها لە پارێزگای سلێمانی 250 ملیۆن دلار زیان هەبووە و لەو ڕێژەیەش 100 ملیۆن دلاری دەرەنجامی وەستانی گەشتەکانی تورکیا و سلێمانی بووە. داسیار محەممەد گەلی کوردستان، سلێمانی.